بەڵێ ئازیزان و خۆشەویستان لە تەوەری پێشووماندا باسمان لە هاوکاری و چاکەکردن کرد لە بەرامبەر یەکتریدا لەم تەوەرەدا باس لەو دەکەین کە منەتکردن مەترسیەکانی منەتکردن لەو چاکەکاری کە ئەنجامی دەدەین زانین منەتکردن خۆی چییە و تا چەند هەڵەیەکی باوە کە ئەگەر لە کاتی چاکەکردنا ئێمە منەت بکەین بەسەر بەرامبەردا و ئاس چ ئاسەوارێک بەجێ دەهێڵێ لە نێوان ئەو دوو کەسەدا. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا عەدنان ساڵەیی توێژەری کۆمەڵایەتی مامۆستا گیان زۆر مامۆستا بەخێر بێی. بێی. سپاس بە ئامادەبوونت. دەستی ئێوەش خۆش بێ. زۆر سپاس. بەیانی بینەران باش. مامۆستا گەر لەوە دەست پێ بکەین مەبەست چیە لە منەت کردن؟ وەڵا زاراوەی منەت کردن لە ڕووی دەستوور و گرامەرەوە منەت کردن چاوگە. یانی ئەوەیە کە ئەتوانی کۆمەڵە شتی لێ دابڕێژری. ئەو وەکوو ناوێکی تێریکراو نییە کە نەتوانی شتی لێ دروست بکەی. بۆیە لە ناو منەت کردن کۆمەڵێک دەستەواژەی تر کاتەکانی بگۆڕدرێ و لێ دروست بکرێ. منەت کردن بەسەر خودی خۆت یا بۆ بەرامبەر. ئەوەیە. بۆ نموونە کاتێک تۆ منەت ئەکەی بەسەر خودی خۆتا یان بەسەر کەسی بەرامبەرە. ئەتوانین بڵێین ئەمڕۆ شتێکی جیاواز لەوەی کە بووە بە نەریت و بە عادەت و بە کلتور لە ناو خەڵکا، ئێمە وا تێگەیشتووین هەر باسی منەت کردنەکەین ئەوەیە کە خودی کەسەکە منەت کا بەسەر چواردەوری خۆیا، بەڵام منەت کردنە بەسەر خودی خۆتا یان بە دیوێکی ترا بڵێین ئەوەیە منەت کردن بەسەر کەسی بەرامبەر وەکوو ئەوەی کە چاکەیەکت لەگەڵا کردبێ. بۆیە خودی چاکە بۆ خۆتە نەک بۆ کەسی بەرامبەر، لەبەرئەوە ئەبێ ئاگاداری ئەو زاراوانە بین و ئاگاداری ئەو حاڵەتە دەروونیە بین کە دروستی ئەکا. بۆ نموونە ئەگەر منت کەی بەسەر کەسی بەرامبەرا و بەرامبەر نیگەران بێت، لە نەریتی ئێمەیا ئەمە باوە بەڕاستی، بەس ئەوە تو خودی خۆتی خۆت ئازارەدەی، منەتەکەی بەسەری خۆتە و خۆت تیرۆرەکەی و خۆت ئەکوژی و کەسی بەرامبەر ناکوژی. ئەگەر سەتا بیستی سەتا پازدەی بۆ کەسی بەرامبەر بێ، کەسی بەرامبەر ئازار با، ناڕەحەتی بکا و وای لێ بکەی کە ئەو چاکەت لەبەر ئەو کردووە. چونکە بۆ کاتێک کە تۆ لە چیا منەت ئەکەی؟ با ئەو پرسیارەش بکەین. لەوەی کە قسەیەکی چاکت کردووە، منەتەکەی بەسەر کەسی بەرامبەر، یان لەبەرەوی هاوکاریت کردووە، یا لەبەرەوی دەستیت گرتووە، یان ئەوەی لە ناخۆشییەک ڕزگارت کردووە، یان ئەوەیە کە هاوکاری مادیت کردووە، یان هاوکاری خۆراکت کردووە، هەر بوارێک لە بوارەکان، بەس هەر مامۆستا لایەنێک لە لایەنەکان. زۆر جار بینیومانە کەسە کەس هەیە چاکەشی نەکردووە هیچی نەکردووە منەت دروست ئەکا یا جۆرێک لە جۆرەکان منەت ئەکا بەسەر کەسانی ئەوە ترا. دەست خۆش وەڵای پرسیارەکە با ئەوانە پۆلێن کەین بەڕاستی چونکە ئەگەر چاکەکەی کردبێ یان نەیکردبێ ئەگەر چاکەکەی نەکردبێ ئەم کەسە زۆر منەت بکا ئەمە بەڕاستی نەخۆشە. ئەمە بێ بەری بۆت سەنتەرە دەروونیەکان تۆ ئەمە چارەسەر بکەیت. تۆ هیچت نەکردووە بۆ منەتەکەی. بەڕاستی یانی گریمان کردبووی ئەگەر کردبووی چونکە چاکە بۆ خودی خۆتە بەڕاستی من زۆر جەختەکەم وە سەر ئەم زاراوانە وە زۆر ئیشی لەسەرەکەین وە لە هەموو شوێنێک لە وتار لە سیمینار لە پانێڵ لە دیبەیتەکان لە دیدارەکانی تیڤی وەکو لەگەڵ بەڕێزتانە بۆیە ئەمانە ڕاستکەینەوە هەندێک شت هەیە کە ئەتوانم بڵێم بە هەڵەیی ڕۆشتوون چونکە خودی چاکە بۆ خۆتە ئەوەشی کە لە دینا جەخت دەکاتەوە دەروونت ئاسوودە بێ چاکەکار بە قسەت با چاک بێ ڕەفتارت با چاک بێ کردارت با چاک بێ لە ئاینەکانی تریشا بۆ نمونە پێش ئاینی ئێمە کاتێک لە ناوچەکەی ئێمە ئاینی زەردەشتە بووە کاڵێ بیرکردنەوەی چاک و گوفتاری چاک و کرداری چاک لە ئایناکانی تریشا چ زەمینی چ ئاسمانی. خودی چاکە بۆ خودی خۆتە، بۆ ئاسوودەیی دەروونی خۆتە، بۆ ژیان ئاوەدانی خۆتە، بۆ گەشبینی خۆتە، بۆ کەسی بەرامبەر نییە. بەڵام کاتێک کە تۆ ئەم چاکەیەکەی تازە ئەبێتەوە، ئەمە لە ناو خۆتا ئەم حاڵەتە دەروونییە دروست ئەبێ کە کەسێکی ئاسوودە بی، کەسێکی بەختەوەر بی، کەسێکی گەشبین بی، ئەمە بە چی بارگاوی ئەبێتەوە؟ بەو چاکانەی کە ئەیکەی. چونکە تۆ نابێ لە شوێنێکا چەق ببەستیت و گیرۆدە ببیت و بوەستیت. کاتێک کە وەستای خۆت ناڕەحەت ئەبی. چونکە پاکی و ڕەوانیی ئاو لەوەدایە کە ڕێ بکا و سوود بە چواردەور بگەیەنێ. کاتێک قەدیست کرد و چواردەورت بەست و سنووردارت کرد، ئەترشێ و بۆگەنەکە. لەبەرئەوە سەیری کە بۆ نموونە لەو ئاوەی کە ڕێ ئەکا لەگەڵ ئەو ئاوەی وەستاوە تۆ تەماشای بکە بزانە چەنێ پیسی لە خۆی کۆ ئەکاتەوە، چەنێک ژەهر و زەهر لە خۆی کۆ ئەکاتەوە، چەنێک خراپەکاری لە خۆی کۆ ئەکاتەوە، چەنێ ئیفساد بوون، فاسد بوون لە بۆنی خۆیدا ناخۆشە کۆ ئەکاتەوە. بۆیە لەبەر ئەوە بە ڕەوانیەکەی، سافیەکەی، ڕوونیەکەی لەوەیە کە بڕوا و چاکە بکا، سوود بە چواردەور بگەینێ، هەتاوەکو ئەڕوا، هەتاوەکو هێزی تیایە سوود بە چواردەور بگەینێ، ئەوەندە ساف و ڕەوانە بێتەوە. چاکەش لە دەروونی ئینسانە ئاوایە، هەتاوەکو ڕۆیشت، هەتاوەکو ڕێی کرد، هەتاوەکو قەتیست نەکرد. بۆیە ڕەوان ئەبێ، ساف ئەبێ، ڕوون ئەبێ، سوود بە چواردەور ئەگەیەنێ. لە کۆتاییشا ڕەوانیەکەی بۆ کێیە؟ بۆ خودی خۆتە. چونکە کەسێک لە ناخی خۆیا تێک بچێ و لە گەڵ چواردەورا تێک چێ، ئەم دوو زاراوەیە جیا بکەینەوە لە گەڵ یەکتریا. خۆشبەختانە کە لە کەناڵەکەی بەڕێزتانە، چونکە هەندێک قەواعیدی فیقهیمان هەیە لەوەیە لە هەندێک شوێن و هەندێک تیڤی بۆ نموونە کارنامەی کارکردنیان وا نەبێ کە تۆ ڕوونی بکەیتەوە. جیاوازی بکەین لە نێوان فاسید و موفسید، ساڵح و موسڵیح. لە زمانی عەرەبیدا ئەم وشانە جیان. بۆیە فاسید بۆ خودی خۆتە، موفسید بۆ کەسی دەرەوەیە. هەر لەبەر ئەوەیە شەیتان ئەڵێ انما نحن مصلحون ناڵێ انما نحن صالحون. ئەگەر وای بووبتایە خەلەل خەلەل ئەکەوتە ناو ئایەتە قورئانیەکە، ناو مەفهومەکەی. بۆیە ئەڵێ انما نحن مصلحون ئەڵێ چونکە ئێمە ئیسڵاحکەرین بۆ دەرەوەی خۆمان. بۆیە موسڵیح ئەو کەسەیە کە چاکەی بۆ چواردەورە، ساڵیح ئەو کەسەیە کە لە ناخی خۆیا چاکە. فاسید ئەو کەسەیە کە لە ناخی خۆیا خراپە، موفسید ئەوەیە کە بۆ چواردەور هەیبێت. کاتێک سێوێک ئەترشێ و تێک ئەچێ ئەمە فاسید بووە، بەڵام کە من خواردم و منی ژەهراوی کرد ئەبێتە موفسید، زەرەرەکەی بۆ دەرەوەی خۆشتە. بۆیە چاکەکردن لەناو خودی خۆتا، لەناو ناخی خۆتا ئەوا بیتە ساڵیح، بەڵام کاتێک کە بەخشیت بە چواردەور ئەبیتە موسڵیح. خراپە لەناو ناخی خۆتا فاسدیت، بەڵام کە بەخشیت بە چواردەور ئەبیتە موفسید. بۆیە چاکەکردن کە گەر کردبێتت ئینجا ئەو چاکەیە پۆلێن کە بە مانا شمولە گشتیەکەی لە هەر ئیشارەی چاوێکەوە بیگرە هەتاوەکو هەنگاوێک هەتاوەکو قسەکردنێک هەتاوەکو دەستی هاوکاری درێژکردن بۆ کەسی بەرامبەر بە هەموو ماناکانیەوە بۆیە چاکە بۆ خودی خۆتە بۆیە نابێ منەت بکەی لەبەرەوە بێ کەسی بەرامبەر منەتمان بەسەرا بکا کە لەگەڵیا چاک بووینە چونکە ئەم زاراوەی با پێچەوانە بکەین لێ کەم کەس درکی بەمە کردبێ و کەم کەس ئەمێ وروژاندبێ بۆیە ئێمە چاکەمان لەگەڵ هەر کەسێکا کرد مافی خۆیەتی کە ئەو ئەگەر منەتمان بەسەرا بکا ڕێگە پێدراوترە تاوەکو ئێمە بۆ لەبەرەوەی ئەو دەروازەی بە ڕووی ئێمەیا کردەوە وەکو ئاوە ڕەوانەکە با ماناکەم کەمێک فکری نەبێ کەمێک سادە بێ وەکو ئاوە ڕەوانەکە چونکە ئەو دەروازەی کە ڕێی بۆ ئێمە کردەوە ئاوەکە بڕوا ڕەوان بێ و سوودی بە چواردەور بگەیەنێ ئەوە ئەوە ئەو بەربەستەش کە دروستی کرد ئاوەکە مایەوە و قەتیس بوو ترشا و بۆگەن بوو شڵەژا و شلوێ بوو زەرەری بۆ خۆی و بۆ چواردەور هەبوو نە بۆ خۆی بەکار دێ نە بۆ چواردەور بەکار دێ بۆیە بە هیچ شێوەیەک نابێ کەسی چاکەکار منەت بکا ئەگەر ئەگەر ڕێگە پێدراو بێ ئەبێ منەتی بەسەرا بکرێ بۆیە چاکە بۆ خۆمانە نەک بۆ کەسی کەواتە بەرامبەر. هیچ کاتێ لە ژێر هیچ پۆزشێکا منەت کردن کارێکی باش نیە. ئەمە جەنابت باسی پۆزش و یاسات کرد من ئەلێم لە ژێر ڕێنمایی و ڕاسپاردە و ڕکێف و سەقفی هیچ ئایدۆلۆجیایەکە بۆ نمونە لە ژێر سەقفی لایەنێکی ئاینی لایەنێکی کۆمەڵایەتی، لایەنێکی فکری، لایەنێکی ئەخلاقی، لایەنێکی ئینسانی، هەر بۆ لایەنێکی مادی و ئابووری، هەر لایەنێک ئەیگری، چاکەگرتن کردنەوەی دەروازەیە بە ناخی تۆدا و کرانەوەیە بەوەی دەست دەستبڵاو بی، بەوەی کە تۆ بێیتەوە ناو خۆت کەسێکی ئاسوودە و بەختەوەر بی. لە کۆتاییدا ژیان بۆ چییە؟ یانی بۆچی ئینسان ئەژیت؟ ئەخە با تێبگەین، خۆ ناکرێ ئینسان لە ڕووە بایۆلۆجیەکەوە تەماشای بکەی، خۆ گیاندارێکیش ئەژیت کە تەنیا غەریزەی تێرکردن و غەریزەکانی تری پڕەکاتەوە بۆ نمونە پەلەوەریش ئەژیت بۆ نمونە ڕووەکیش لە سنوورێکی دیاری کراوە ئەژیت لە کۆتاییدا جەنابت ئەو پرسیارەکە بۆ نمونە ئەچیتە ژێر سایە و سێبەری ڕووەکێکەوە منەتە بەسەراکە یا سوپاسیەکەی ئەوە تۆی سوپاسیەکەی کە بەخشەر بووە ئەوە تۆی پێی ئەڵێی کە تۆ چەند شتێکی جوانی باشە ئەی ئەگەر تۆ نەبی بچتە ژێر سایە و سێبەری درەختەکەوە کێ قەدری سێبەرەکەی بزانێ قەدری فێنکیەکەی بزانێ کێ بیزانێ لەبەرو کاتێک کە تۆ ئینجا وردە وردە بەرچاومان ڕوون بێ و پۆلێنی بکەین کاتێک من چاکە لەگەڵ جەنابتا ئەکەم و منەتت بەسەراکەم ئەگەر تۆ نەبی چاکە لەگەڵ کێیا بکەم ئەی ئەگەر تۆ نەبی کێ ئەو دەروازەیەم بە ڕوودا بکاتەوە کە من کەسێکی ئاسوودە و بەختەوەر بم؟ لە کۆتایدا خۆ هەر لاشە پێویستی بە ئیسراحەت نییە. خۆ جەنابت کاتێک ئەگەڕێیتەوە ماڵ هەر لە ڕووی جەستەیی و لاشەیەوە پێویستت بە ئیسراحەت نییە، پێویستت بەوە نییە کە ئارام بیت و ئاسوودە بیت و کەمێک ماندوێتی لەشت دەرچێ. ئەی دەروونت چەنێ پێویستی بە ئیسراحەتە، پێویستی بە دەرچوونی ماندووبوونە، ئەم دەروونە لە کوێ ئاسوودە ئەبێ؟ وە زۆر جاران بە ئێمە ئەڵێن، ئەڵێن مناڵان بۆ ماندوو نابن؟ ئەڵێ چونکە مناڵ بیرکردنەوەی کەمە، تەنیا لەشی کەم هیلاکە بێ. ئەڵێ ئەی ئێمەی گەورە بۆچی ئەوەندە بەردەوام ماندووین هیچیش ناکەین؟ ئەڵێ چونکە مێشکمان. جەنجاڵ و ئاڵۆز و ناڕەحەت و ژاوەی تیایە لەبەرئەوە ئەگەر مێشک ئیسراحەت نەبوو بۆیە کاتێک مناڵ کە مێشکی سافە لەشی بەکات بە ئاسانی ماندوو نابێ ئەو ئاسوودە دەروونیە لە کوێ بێنین کە مێشکمان پێویستیەتی، ئەو خۆراکە ڕۆحیە لە کوێ بێنین کە ڕۆحمان پێویستیەتی، ئا ئەو چاکەکردنەیە کە لەگەڵ چواردەور و بەرامبەرا ئەیکەین دەروازەمان بەڕوودا دەکاتەوە ڕاستە. بەوەی کە خۆمان بەتاڵ بکەینەوە. مامۆستا زۆر جار ئەو کەسانەی کە منەت ئەکەن بۆ نمونە ئەڵێ من نەبوومایە ئەو ئیشە دەست نایەکەوت من نەبوومایە ئەو شوێنە خۆشە نەئەبینی یان ئەڵێ من نەبوومایە ئەم خواردنە خۆشە نەئەخوارد ئەمە چ ئاسەوارێکی خراپ دروست ئەکا لە دڵی بەرامبەردا؟ ئەمە خراپیەکە ئەونەی بۆ خۆیتی بۆ بەرامبەر نییە بەڵام بەرامبەر هەستی بریندارە پێ شعوری بریندارە پێ بۆ لەبەرەوەی تو بەرامبەر واتی ئەگا جارێکەش لەوانەیە پەنای بۆ نەباتەوە کە هاوکاری بکات. بەڕاستی یەعنی وردە وردە ئەزانی وەکو دەرچوونی ڕووناکی وایە چونکە چاکە وەکو دەرچوونی ڕووناکی وایە لە ناوەندەکەی خۆیەوە ناوەندی ڕووناکی کاتێک کە لە ناوەندەکەی خۆیەوە دەرەچێ هەتا بواری پێ بدەی ڕووناکەکاتەوە بەڵام لەو شوێنانەی کە بەربەستت بۆ دانا ڕووناکی کەم ئەبێتەوە چونکە تۆ ڕێت لێگرت لە بڵاوبوونەوەی ئەو ڕووناکییە، چاکەش ئاوایە. کاتێک دووی منەتکردن دەروازەیەکە لە دەروازەکانی داخستنی ئەو ڕووناکی و مەحەبەت و گەرمییە و مرۆڤ دۆستی و ژیان دۆستییە. لە کوێوە دایەخەی؟ لەو ڕوانگەیەوە دایەخەی کە خۆت دایەخەی یا لەو ڕوانگەیەوە کە کەسی بەرامبەر جارێکی تر هانات بۆ نایەنێتەوە؟ چونکە لەو شوێنەوەی کە ڕووناکییەکە پەخش ئەبێ، کۆمەڵێک دەلاقە و دەروازە هەن بۆی ڕووناکییەکە بگەن. تۆ لەگەڵ دە کەسا دە دەروازە هەیە چاکەکەت لەو دەروازانەوە بگەیەنی دەروازەکە خۆت دایناخەی کەسی چاکە لەگەڵ کراو دایئەخا چونکە بەو منەت کردنە وا ئەکەی ئیتر کەسی بەرامبەر دەروازەکەت بە ڕوودا نەکاتەوە کە بە ڕووتا نەیکردەوە تۆ دەروازەکە داخرا بەسەرتا ئیتر خۆت دایبخە یا کەسی بەرامبەر دایبخە هیچ جیاوازیەکی نییە ئەوەیە مەسەلەکە بۆیە کاتێک کەسی بەرامبەر ناڕەحەتەکەی دەروازەکەت بە ڕوودا نەکاتەوە ئەو بەوەدا زەرەرەکا کە ئەو ڕووناکی و گەرمی پێ ناگا. تۆ بەوەدا زەرەرەکەی کە ڕووناکی و گەرمیەکە لە ناو تۆیا قەتیس ئەبێ، کۆتایی پێ دێ، پووچ ئەبێتەوە، بەتاڵ ئەبێتەوە، خاڵی ئەبێتەوە. لەبەرئەوە ئەگەر ئەو جارێک زیان بە خۆی بگەیەنێ، ئێمەی چاکەکار دە جار زیانمان پێ ئەگا. چونکە بۆ تا دەروازەکان فراوانتر بن، دەرچوونەکانمان بەهێزتر و گەرمتر و گەرموگوڕتر و چالاکتر و وزەبەخشتر ئەبن. بۆیە ناکرێ تۆ لەگەڵ بەرامبەرا ئەوە بکەی. لە کۆتاییشدا مامۆستا هێمنی شاعیر دەڵێ، پارچە گۆشتێکە دڵی من ڕوو نییە، ناڵەناڵی من درەنگە زوو نییە، لە کۆتایی بیرمان نەچێ ئێمەش پارچە گۆشتێکە دڵمان و کەسی بەرامبەریش پارچە گۆشتێکە دڵی، تۆ دێی بەمانە ئازاری ئەدەی. لە کۆتاییدا ئێمە وا تێگەیشتووین لایەنێکی تریش بوروژێنین لەناو پرسیارەکانمانا ئەوەیە کە دێین ئەیسەپێنین لە کاتێکا من وەکو منە وەکو منەتێک وەکو لایەنێک بڵێم ئیلا ئەبێ چاکەکار بم نا کاکە وەزیفەی خۆم جێبەجێ کردووە چاکەکردن وەزیفەی سەرشانی خۆمە خراپە نەکردن وەزیفەی سەرشانمە کە نەیکەم خۆ نەک ئەوەی لەبەر تۆ خراپە نەکەم و لەبەر چواردەور خراپە نەکەم وەزیفەی خۆمە کە چاک بم وەزیفەی خۆمە کە خراپ نەبم لە کاتێکا ئەمەمان کرد ئەو پرۆسە تەواوکاریە دروست ئەبێ پرۆسە تەواوکاریەکەش ئەوەیە کاک دانیار تۆ ناکرێ خۆت خاڵی بکەیتەوە کام کەس ئەگریت لەسەر ڕووی زەوی چونکە ئێمە یەکسەر دید و بۆچوونەکانمان بۆ لای لایەنی مادی ئەچێ بەڕاستی چاکەکردن بەواکرێ بەڵام زۆر جاران یەک وشەیەک ئاڕاستەی ژیانی کەسێکی گۆڕیوە کەسێکی دەرباز کردووە لە خەمێکی زۆر قوڵی درێژخایەن و زۆر جاران یەک وشەیەک کەسێکی خستۆتە ناو گێژاوێکەوە کە هەموو ژیانی تێک شکاندووە لەبەر ئێمە چاکەکردن لەو لایەنەوە نەبینین زۆر جاران ئیشارەی چاو و ئاماژەیەک وای کردووە ژیانی کەسێک تێک دەین زۆر جاران ئیشارەی چاو و ئاماژەیەک وای کردووە کەسێک دەربازکەین لە خەمێک زۆر جاران لە شوێنێکا کردنی قسەیەک بۆتە ئاوەدانی و ئاوەدانکردنەوەی ئەو شوێنە و ڕزگارکردنی ئەو کەسانە و و ئەو کەسە لە خەم. زۆر جاران بێدەنگبوونێک لە مەڕ بابەتێک وای کردووە کە ئێمە کەسێک لە خەم ڕزگار کەین، ئاشتەوایی ڕابگەیەنین، ئاوەدانی بخەینە ئەو شوێنەوە و کەسەکان و و کەسێک ڕزگار بکەین بە بێدەنگبوونمان لە مەڕ بابەتێک. لەبەرئەوە پۆلێنی چاکەکردن و پۆلێنی مونەتکردن ئێستا خەریکە بەرچاومان ڕوون بێ و بەرچاوی بینەرەکانمان ڕوون کەینەوە. کە چۆن لە کوێیا ئێمە منەت ئەکەین و چاکە ئەکەین و ئێمە وا تێگەیشتوین تەنیا جەنابت ئەو ئایپادی دەستت ببەخشی بە من ئەمە چاکەیەکت لەگەڵ منا کرد و حەقی خۆمە سوپاست کەم و حەقی خۆتە منەت کەی بەسەرما لەم چوارچێوە بچوکەیا سنورداری کەین نەخێر منەت کردن زۆر بواری تر و لایەنی تر ئەگرێتەوە چاکە کردن زۆر بواری تر و لایەنی تر ئەگرێتەوە و مامەڵەکانمان زۆر بوار و لایەنی تر ئەگرێتەوە بۆیە ئەبێ ئاگادار بین چۆن مامەڵ لەگەڵ ناوەندەکانا ئەکەین لەبەرئەوە چاکە کردن لەو ئاماژەیەوە کە باسمان کرد هەتاوەکو قوربانیکی زۆر گەورە پۆلێنە، پلەبەندە، و زۆر لایەن و بوار ئەگرێتەوە، لەبەرئەوە بێ لەو ناوەندەیە ئێمە مامەڵەی لەگەڵا بکەین، بۆیە لە کۆتاییا با هەڵسین بە وەزیفەی خۆمان. هەندێک جار یانی هەندێک جار پرسیاری فەلسەفی ئەکەن، نە ئەبوو لەسەر زەمینا خوای گەورە ئەم شتە دروست نەکا بۆ هەیە زیان بەخشە؟ کاکە لە دیدی تۆیا زیان بەخشە لە شوێنێکی ترا زیان بەخش نییە، دوای وەزیفەی خۆی کردووە وەزیفەی ئەوە نییە زیان بەخش ئێستا ئەشێ مامەڵەی ئێمە کە بۆ نمونە با ئێمڕۆ باس بکەین لەم ستۆدیۆیە نیەت و بیرکردنەوەی ئێمە ئەوەیە کەشتی جوان پێشکەشکەین قسەی جوان پێشکەشکەین کۆمەڵگە وەشیارکەینەوە هاوکاری و چاکەکردن چییە کە لە تەوەری پێشووترا باسی لەوە کرا منەتکردن و پۆلێنەکانی منەتکردن چییە چاکەکردن چییە و کێ منەت بکا و بۆ منەتکەین و بۆ منەت نەکەین بەڵام لەوەیە ئەمە ئێستا لەگەڵ ژینگە و چواردەورێکی ترامە بە زیان بەخشی بگەڕێتەوە بۆ من لە لە هەسارەکانی چواردەورمانە بۆ نمونە ئەونە لەوە پێمان ناڵێن کاکە بۆنە فراوانتان کردەوە ئەگە نەخێر وانە یعنی هەنێ جار من خۆم زۆر جار دیراسە و توێژینەوەم کردووە لەسەر ئەوەی کە خۆیان جەختمە کردەوە سەر ئەوەی بۆ ئەونە لە دینا ئەڵێ کاکە غیبەت مەکەن ئەوەندەی باسی غیبەتی کردبوو ئەوەندە باسی خراپێک ناکا بەدەست یعنی بڕۆرە سەر ئاەت و فەرموودەکانی ئەوەندەی باسی لایەنە نەرێنەکانی غیبەتکردنەکە لەوەی ئەوە باسی لایەنە نەرێکە لە نەرێنەکانی کوشتنی نەکردبێ هەموو ئەو بارگانەی کە لە دەمەوە دەرەچنە چ ناو ژینگەوە هەمووی شەپۆلە هەمووی شتە ناو ژینگەوە یعنی زۆر بە دەچونم بۆی کردووە بۆی کە ئەشتە ناو ژینگەوە ئا لەو شوێنەی کە چاکەی زۆر تیاکرێ لەوێ هەست بە ئاسوودەی دەروونەکەی لەو شوێنەی کە قسەی زۆر خراپی تیاکرێ هەست بە ناڕەحەتیەکەی بەردەوام تایە ناڕەحەتیت بۆیە لەو یعنی هەندێ جار ئەڵێ لەو ژینگانە دوور بکەرەوە یعنی مەسەلەکە ئەوە بێ کەمێ ڕەهەندی فکریتر و قوڵتر و فەلسەفی تر هەڵبگرێ لەوەی ئێمە زۆر بە سادەییەوە بۆی بڕۆین چونکە هەنێ شت بە دەربڕینێکی زۆر سادە مانایەکی زۆر قوڵ و هەندێک شت بە دەربڕینی زۆر ئاڵۆز مانایەکی زۆر سادە و هەندێک کار زۆر بچووک ڕەنگدانەوەیەکی زۆر گەورە و هەندێک جار کارێکی زۆر گەورە ڕەنگدانەوەیەکی زۆر بچووک لەبەرەوە بێ ئاگامان لەو لایەنە نەبێ بۆیە ئەبێ لە هەموو ڕوانگەیەکەوە ئێمە جەخت بکەینەوە سەر چاکەکردن بۆیە چاکەکردن لە کۆتاییا بۆ خۆمانە و وەزیفەکەمان ئەوەیە ئیتر تۆ منەتی چیە کرد یەعنی وەڵا کاکە من چاکەم لەگەڵ تۆیا کردو چاکەی چیت کردوە وەزیفەی خۆتە کە چاک بیت جوانەکەی بۆ خۆتە چاکیەکەی بۆ خۆتە باشیەکەی بۆ خۆتە ئەخلاق باڵایەکەی بۆ خۆتە ئاسوودەی دەروونیەکەی بۆ خۆتە لەبەرەوە ئەگەر نایکەی لەبەرەو ئەترشێی. نمونەمان بە دەستپێکی ئاوەکە دەست پێکرد هەر قەتیسیکە بۆی هەر ترشاو و بۆگەن بی خەڵک لێت دوور زۆر بکەونەوە. باشە باشە گەر کەسێک بڵێ من چۆن ئەمە لە خۆما نەهێڵم ئیتر منەت نەکەم بەسەر کەسانی ترا ئایا ئێمە تەنها بە تێگەیشتن لە مانا قوڵەکانی هاوکاری و یارمەتیدان و تێگەیشتن لەوەی کە منەت کردن کارێکی خراپە ئەتوانین ئەمە لە خۆمانا نەهێڵین؟ لەوەیە کەسێک بڵێ ئێستا پرسیارەکەی جەنابت فراوانتر بکاتەوە بە دیدی ئێمە کاکە ئەمە بۆ خەڵکە زۆر عاقڵە هۆشیارە زرنگە وشیارە خوێنەوارەکانن ناخێر وانیە لایەنە کۆمەڵایەتیەکان تۆ گەر بڕۆی سەیری کەی لەگەڵ دایکان و باوکانی ئێمەیە لە قوتابخانەش نەیخوێندووە ئەوی مامۆستا گۆرانی شاعیر ئەڵێ ئەڵێ نە حەرفی مەکتەبێکت خوێند نە ئوستادێ پەلی گرتی سروشت ئەم ئەم زەکا و زیرەکی و سەنعەتەی پێ بەخشیت لە لە پەسنی بۆ نمونە هونەر و مۆسیقاکەی دەرێوش عەبدوڵا دەنگەکەی دەرێوش عەبدوڵا ئەما پرسێ نە ئوستادێ پەلی گرتی نە نە لە قوتا نە حەرفی مەکتەبێکت خوێن ئەزموونی ژیان تۆ سەیری کە زۆر جاران لەگەڵ پیاوێکی ڕیشسپی بەتەمەن کە نە لە قوتابخانە خوێندوتی نە مامۆستایەک دەستی گرتووە بۆ پەسنەکەی مامۆستا گۆران بەڵام حەزەکەی بەس لەگەڵیا دانیشی ئەزموونی ژیان شتی فێر ڕەنگە کردووە. سوودی چەندین کتێبی لێ ببینی. بەڕاستی ئینجا لە گفتوگۆ بەڕاستی گفتوگۆ لایەنێکی زۆر دەوڵەمەنە لەوەی بگەڕێینەوە بۆ کەمێک مێژوویەکی دوور و درێژ، دەمەتەقێ فەلسەفێکانی یۆنان، ئەفلاتۆ و سوقرات و ئەرستۆ، بۆ ئەوەندەی ئەونە دەمەتەقی فکریان کردووە، ئێستا ئەوان ماونەتەوە، یەعنی یەک ژێرخانێکی یان با بڵێین سەرخانێکی مەعریفی باشیان بۆ ئێمە جێهێشتووە، هەر لە دەمەتەقێ و گفتوگۆوە بووە، پرسیارکردن. باشە گفتوگۆکردن لەگەڵ چواردەور، گفتوگۆکردن لەگەڵ خۆت، وەرگرتنی ئەزموونی چواردەور، کاتێک کەسە بینی گەشبینە ئەپرسین بۆ، کەسێک کە بینین ڕەشبینە ئەپرسین بۆ، کەسێک کە بینین چاکەکارە بۆ، ئینجا بەخۆداچوونەوە، کاتە اعادە وەستاوەتەوە سەر نظر، خۆمان. یانی وەستاوەتەوە سەر کۆمەڵێک لایەن، بەڵام لە کۆتاییا خۆمان مەرکەزین، جوان. چونکە ناکرێ تۆ گۆڕانکاری لە خۆتەوە دەست پێ نەکەی چواردەور چی لە تۆ بکا؟ گۆڕانکاری ی ئەرێنی لە خۆتە دەست پێ نەکەی چواردەور چی لە تۆ بکا؟ لە خۆتەوە هەنگاوی چاک نەنێی چواردەور چی لە تۆ یان بکا؟ ئەگەر خۆت ویستت نەبێ. ئەو کاتە بیتە مادە، چونکە گەر کەسەکان لە ناخی خۆیانە ئەی بۆ گاڵتەیە ان اللە لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم بۆیە چونکە بڕوایتان نەبێ من هەر ئایەتێک هەر فەرموودەیەک کە بۆ بەناوێ ڕۆشتوم لە مەنزورێکی فکری هزری باڵاوە دیراسەم کردووە لە مەنزورێکی عاتفی سۆزداریەوە نەم کردووە لەبەرئەوەی کاکە گیان دابنیشم بە دیار ئایەتێ فەرموودەوە گەر لێی ڕانەمابێتم بۆیە گەر بەس ئەو ئایەتە با لێی قوڵ ببینەوە پەیوەستی کەینەوە بە لایەنە کۆمەڵایەتی و فکری و هزریەکانی یەکترەوە بزانە چەند دەوڵەمەنە کاتێک باسی گۆڕانکاری لە مەرکەز و چەقی خۆتەوە کە ئەگەر ئەوەمان نەکرد با بۆ کۆتای وەڵامی ئەو پرسیارە ببێنم ئەوەیە ئەگەر لە ناخەوە ئێمە هەوڵەکانمان هەنگاوەکانمان دەست پێ نەکرد هەر یەکێک لە ئێمە ئەبێ بەو مێزە چۆنت بوێ ئەیگۆڕی لەبەرئەوەی خودی مرۆڤ بونت لە خۆت سەنەوە بۆیە خۆمان مەرکەز و چەقین. زۆر جوانە مامۆستا گیان دەزانین کە زۆر جار منەت کردن لە نێوان خێزانەکانا هەیە باوک بەرامبەر مناڵەکەی ئەیکا یاخود هاوسەران لە بەینی یەکترا ئەیکا ئەمە چ خراپەیەکە ئەمە چ کاریگەریەکی ئەبێ لە نێوان خێزاندا ئەمە بکرێ یاخود ئەم منەت کردنە ئەگەر بەردەوامی هەبێ لە نێو ئەم خێزانە بچووکەدا بۆنمونە کەسەکانی ناو خێزانەکان دواتر فێری منەت کردن ئەبن. ئەوەیە ئینجا وەکو ڤایرۆسێکی لێ برتەوە بۆ لای پەروەردەش بەڕاستی لەبەر ئەوە دوو نمونە وەرەگرین بە ناتوانین ناو بێنین چونکە من ئیستا ناومان لە خیاڵە نییە بەڵام دوو نمونە لە لە قەناعەت و بیری هەریکێکمانە هەیە بینەرێکی بەڕێز کە ئێمە بینیسە لە قەناعەتی نمونەی دوو خێزان وەرەگرین خێزانێکی زۆر ئاسوودە خێزانێکی زۆر شپرز و شڵەژاو با بپرسین ئەمان بۆ ئاسوودەن ئەوان بۆ شڵەژاون؟ لە خەیاڵی هەر تاکێکا ئیسا هەیە یەکسەر ئەڵێ وەڵای ڕاستەکەی فڵانە خێزان زۆر ئاسوودەن فڵانە خێزان زۆر شڵەژاون. ئەوەی کە زۆر ئاسوودەیە تێگەیشتووترن خوێنەوارتر نین مەعریفیتر نین تێگەیشتووترن بە ڕەهەندەکانی ژیان بە ڕەهەندەکانی مامەڵەکردن. ئەو باوکەی کە زۆر ئاسوودەیە لەگەڵ مناڵەکانی باوکێکی میهرەبان و چاکە پەروەردەکارە. منەت ناکا بەسەر مناڵەکانێ نا ئەرکی باوکایەتی خۆی جێبەجێ کا ئەو دایکەی کە چاکە لەگەڵ مناڵەکانیا منەت ناکا بەسەر مناڵەکانە دایکێکی پەروەردەکارە دایکێکی چاکە دایکێکی میهرەبان و بەسۆزە ئەو مناڵێک کە گوێڕایەڵی باوکێتی مناڵێکی پابەندە بە یاسا و ڕێسا خێزانیەکان بەوەیە پابەندە بە پەروەردە باڵاکەی خۆی بەوەی وەزیفەی سەرشانی خۆی جێبەجێ کە بێ مناڵێکی عاقڵ و گوێڕایەڵ و سەلار و سەنگین بێ ڕێنمایەکانی گەورەتر لە خۆی جێبەجێ بکە. بەڵام عایلە شڵەژاوەکە بەشێ لەوەیە کە منەتەکان بەسەر یەکترە. بەشێکە لەوەیە کە وەزیفەی باوکایەتی جێبەجێ ناکا. بەشێکی لەوەیە وەزیفەی دایکایەتی جێبەجێ ناکا. لە نێوان هاوسەرانە، ئەو دوو هاوسەرەی کە زۆر ئاسوودەن لەگەڵ یەکتر، ئەوەیە کە یەکیان قبوڵە وەکوو ئەوەی هەیە کە کە هەیە. بەڵام بەشێک لە هاوسەرەکان ئەڵێن من ئەوەمەوێ کە تۆ هەبێ، ئەوەم لە تۆوێ کە من ئەمەوێ. ئاخر چۆن ئەبێ؟ ئەو بسڕیتەوە ئەوەمەوێ کە تۆ بیت کاتێک ئەمانە دروست بوون ئەو شڵەژاویە دروست ئەبێ لەبەر ئەوە ئەبێ سەیری ئەمانە بکەین بە نەتیجە نابینرێ بڕوابتان نەبێ پەروەردەی باڵا نابینرێ خۆ پەروەردەی باڵا سنوور و چوارچێوە و ئەندازەی نییە مامەڵەی جوان سنوور و چوارچێوە و ئەندازەی نییە لە کوێ ئەیبینین لە ئاسوودەیی کەسەکانا ئەیبینین، لە گفتوگۆدا ئەیبینین، لە بەجێهێنانی ئەرکەکانی سەر شانی خۆمانا ئەیبینین، لە کوێیا ئەیبینین؟ لەبەرئەوە دەرەنجامەکەی ئەبینین، چونکە لایەنە مەعنەویەکان نابینرێن. لە جیاوازی لەگەڵ لایەنە مادیەکانیش ئەوەیە، چونکە لایەنە مادیەکان سنووری هەیە، ئەندازەی هەیە، قەبارەی هەیە، ئەپێورێ، دیاری ئەکرێ. ئەی لایەنە مەعنەویەکان؟ لایەنە مەعنەویەکان نابینرێن، لە واقعی ژیانا ڕەنگ ئەدەنەوە، کە لە واقعی ژیانا ڕەنگیان دایەوە، خۆ ماڵێکی شپرز و شێواو، دوو هاوسەری نەگونجاو لەگەڵ یەکتر، خۆ قابیلە هەر وەڵا وەکو ئینسانەکەی تریش ئینسانە و سنوورێکی دیاریکراوی ماڵی هەیە و خانووی هەیە و هەتا تیا ئەژی. ئاو ئەوەیە کە هەڵسن بە وەزیفەکانی سەرشانی خۆیان، بۆیە لەبەرئەوە بێ هاوسەرەکانیش یەکتریان قبوڵ بێ، باوکەکەش بارکی سەرشانی باوکایەتی قبوڵ بێ. کاکە ها من ئێستا لەگەڵ هاوسەرەکەم ئەبێ وا بیر بکەمەوە کە ئەبێ هاوسەرێکی باش بم، هاوسەرەکەشم لەگەڵ من. کاتێک کە ژیانمان چووە ناو کێبەرکێ و کاردانەوە و پەرچەکردار و من وام کرد تۆ ئەمەت کرد، ئێ چووینەوە بەرامبەر کردن، ئێ خۆ لە کۆتا یەکێکمان دۆڕاوە بین. وەرە بێ یەکێکمان لە کۆتا یەکێکمان لە کەسێکمان باشتر بین. ئێ دەبا ئەوەی کە باشترە سوپاسی بکەین، ئەوەی کە خراپترە هەوڵ دەین curve و باڵانسەکەی بەرز بکەینەوە، ئەویش بۆ ئاستێکی باڵاتر لەبەرو بە ئەرکەکانی سەر شانی خۆمان هەڵنەساوین. بۆیە ئەو منەتکردنە تکا. تکایە با لە ناخەوە ڕەگی هەڵکێشین و فڕێی دەین بینەوە ناو خۆمان و بۆی خۆم خۆمان ئاسوودە و بەختەوەر بین. مامۆستا بە کورتی من حەزەکەم ئەو پرسیارە بکەم چی بکەین لەگەڵ ئەو کەسانی کە منەتمان بەسەراکەن ئای ڕەنگە لە ڕۆژانە لە ژیانمانە ئەو کەسانەمان ڕووبەڕوو بێتەوە ئایا بە پشتگوێ خستنیان ئەمە چارەسەرە بۆی کە چارەسەر نییە هەندێک جار لەوەیە بە پشتگوێ خستن بەشێک بێت لە چارەسەر بەڕاستی ئەمە هاوکاری دەستە جەمعیە ئەبێ هەموومان پێکەوە بیکەین چوار کەس ئەم سنورە دابنە هەندێ جار ئەو کەسەی کە زۆر منەت ئەکا هەندێ جار لەوێ خۆی ون کردبێ ئاگای لە خۆی نەمابێ دروست وایە سنوریکی بۆ دابنێین چونکە هەندێک جار پشتگوێ خستن و بێدەنگ کردن لەوێ ئەو سنورەمان بۆ دانەنا هەندێ وەزیفەی ئەخلاقی هەن ئەبێ سنوری بۆ دابنێین زۆر جاران لەگەڵ کەسی بەرامبەر ئەوە هەر لەگەڵیا چاک بی ئەوە وەزیفەیەکی ئەخلاقی نیە وەزیفەیەکی ئاینی نیە بڕوایتان نەبێ وەزیفەیەکی ئەخلاقی ئەوەیە کە بێ سنوری بۆ دابنێی بەڵام سنور دانان بە هێز نا بە ئاژاوە نا سنور دانان بەوەی کە بە بۆ ئەمە ڕەفتارێکی جوان. بە گفتوگۆ بە پرسیار بە سنور بۆ دانان بەشێکی پشتگوێ خستن بەشێکی بێدەنگ بوون بەشێکی بە قسەکردن، بەشێکی هەنگاونانی کرداری، بە کۆمەڵێک لایەن ئەتوانین سنوور بۆ ئەمانە دابنێین، بیانبەینەوە ناو چوارچێوەکەی خۆیان تێیان بگەیەنین کە کە تۆ چاکی وەزیفەی سەر شانی خۆت جێبەجێ کردووە نەک ئەوەی کە منەت کەی بەسەر ئێمەیەوە. زۆر سپاست دەکەین مامۆستا عەدنان ساڵحی توێژەری کۆمەڵایەتی یاخوا بەخێر بێی سپاس بۆ ئەم سپاس دەرفەتە. مامۆستا. سپاس بۆ بەڕێزیشتان. زەحمەتت کێشا زۆر بە سپاست هیوام دەکەم. کەسمان منەت نەکەینە سەر کەسمانە هەمووانێکمان خۆش بوێ ان شاء تەواوکەری اللە یەکتر دەستت بین. خۆش بێ یاخوا.